هزاران کس کوردی دوستانی کرد لە ناوجەرگەی لندن کۆبوونەتەوە. ئێستا من لە کەمپی دانکێکم. داوا دەکەن شنگال بە جینۆساید بناسێنرێت. نیاگارا. هزاران ساڵ قاهیرە جایەکی نەکوژاوی ڕۆژهەڵاتی ناوەڕاست بووە. NRT واشنگتن دی سی لەگەڵ فڕۆکەوانێکی لاوی کورد بەروبەرزاییەکانی ئاسمان بەڕێدەکەوی ستۆکهۆڵم نۆڤەندێک ئستراتیجیک جەکدەرێن داعشرا نابێ باژێر ئامەدە سانکت پیترسبورگ رووسیا زیاد لە کاژمێرەکە لە هێڵەکاندا ڕاوەستاون ئەڵمانیا بەرنامەکانی بەشی کوردی رادیۆ SBS زیادی کردو ئاماجەم ڕادیۆیە خزمەتکردنە بە دابونەریتی کوردەواری و ناساندنی لەو وڵاتەدا NRT کەنەدا لەهام باژاری قامشلونە ئێرە کەناراوەکانی دەریای بەڵتیقا بارامسکن ئارتی باژارە ئەمە مەجێ